مزگەوتی گەورە مەدرەسەی عیلم بووە لە چۆن یەعنی کە بە پێی دەستوور و باوی ئەو سەردەمە مەلای چاک و مودەڕیسی گەورەی زۆر تیا بووە، فەقێی زۆر تیا بووە. فەقێ کە لە حوجرە داخڵ ئەکرێ کە ئەخرێتە بەر خوێندنی زانستە ئیسلامیەکان هەموو ژیانی ئەگۆڕێت، ڕەئس سەرە، عەین چاوە، بەدەن قاڵب، ئیسم ناوە، ئەنیف لووتە، حاجب برۆ، فەخیذ ڕانە، ڕوکبە ئەژنۆ. وتی، وەڵڵاهی هەچ کاتێک نوێژم کردبێ، سوجدەم بردبێ، سەرم لە سوجدە بەرزەوە نەکردووە، ئیللا دوعای خێرم بۆ ئەو کەسانە کردووە کە لە دوای منەوە نوێژ ئەکەن. هەمیشە حوجرەکان شوێن و پێگەیەکی دیاریان هەبووە لە مێژووی ئاینی پیرۆزی ئیسلامدا و هەر بۆیە تا ڕادێکی زۆریش مێژوویەکی پرشنگداریان نووسیوەتەوە کە مێژووەکەی بۆ سەدەی شانزە تاوەکو 17 دەگەڕێتەوە. من ئەمڕۆ هاتوومەتە مزگەوتی گەوری شاری سلێمانی کە ماوەی سەدان ساڵە پێگەیەکی دیاری هەیە لە خزمەتکردنی ئاینی پیرۆزی ئیسلام و کلتوری کوردەواریدا، هەر بۆیە بەدەر لەوەش لەم مزگەوتەیا گۆشتێکی جیاوازێکە ئەویش هەبوونی حوجرەیەکە کە ماوەی سەدان ساڵە بووەتە لانکەی پێگەیاندنی سەدان فێرخواز و زانای ئاینی لەوانەش فەقێکان. من ئەمڕۆ هاتووم بزانم تا چەندێک ئەو فەقێیانە ڕێگەی فەقێیەتی کاریگەری لەسەر ژیانی ئەوان دروست کردووە و کردوونی بە کەسێکی جیاوازتر و چ شتێک بووە هۆکار بۆ ئەوەی کە ئەم ڕێگایە هەڵبژێرن و شێوازی ژیانیان چۆناییە. مزگەوتی گەورە مەدرەسەی عیلم بووە لە چۆن یەعنی کە بە پێی دەستوور و باوی ئەو سەردەمە مەلای چاک و مودەڕیسی گەورەی زۆر تیا بووە، فەقێی زۆر تیا بووە. فەقێ بە کورتی لە ئەوەڵەوە ئەوانەی کە دەخوێنن یەعنی مێژووی فەقێیاتی قەدیم و ئێستاش تەقریبەن هەر بەشی زۆری وایە لە ئەوەڵەوە قورئانی پیرۆزیان خوێندووە. دوای قورئانی پیرۆز ئەنجا کە لە قورئان بوونەوە ئەو سەردەمە عادەت وا بووە گولستان و بۆستانیان خوێندووە و هەروەها کتێبی ئەحمەدیشیان خوێندووە ئەیشودە کە یەکێکە لە دانراوەکانی شێخ مەعروفی نۆدەهی ئەویشیان خوێندووە ئەنجا وردە وردە هەتاوەکو جامی پێیان گوتووە سوختە ئەوە پێیان گوتووە سوختە سوختە ئەوەیە کە لە کن موستەعیدەکان دەخوێنی، موستەعیدەکەش ئەوەن کەوا لە لای مامۆستای گەورە دەخوێنن. جا هەتا جامی پێیان دەگوتن سوختە، کە لە مزگەوتی گەورە ئەوەی تیا بووە و موستەعیدی زۆری تیا بوون و دەرسی زۆری تیا گوتراوەتەوە و عالمی زۆر گەورەی مزگەوتی گەورە عالمی زۆر گەورەی پەروەردە کردووە و خەڵکێکی زۆر لە مزگەوتی گەورە تەخەروجی کردووە و خوێندنی تەواو کردووە. کە عولەمای زۆر گەورە لە مزگەوتی گەورە دەرچوون لەسەر دەستی شێخ مەعروفی نۆدەهی و و لەسەر دەستی حەزرەتی کاک ئەحمەدی شێخ لەوێ خوێندوویانە و دەرچوون و ئێستا ئەوەندێک کە من بزانم لەم نزیکانە لێرە وەختی خۆی مامۆستا شێخ کەمالی قەراخی کە یەکێک بوو لە کوڕی مامۆستا شێخ نوری کوڕی شێخ بابە عەلەی شێخ بابە عەلی گەورەی قەرەداخ ئەویش لە مزگەوتی گەورە مودەڕیس بووە دەرسی کوتۆتەوە و هەروەها مامۆستا مەلا سەعیدی زمناکۆیی، مامۆستا مەلا ئەبوبەکری وەجاخی و مامۆستا مەلا عەبدولڕەحمانی کۆڵ و مامۆستای چڕوستانیش و مامۆستا عەبدولڕەحیمی پەرخیش لە کاتێکا کە ئێلە خوێندنگای تیا بووە لەگەڵ مامۆستا خەتیب کە مەشهوورە بە شێ محەممەدی قەرەداغی تەدریسیان تیا کردووە و لە مزگەوتی گەورە پێگەیشتوون بە زۆری. لە مناڵیەوە لە مزگەوتی گەورەی شاری سلێمانیا بووم و باوکیشم هەر لێرە بووە لە چلەکانی سەدەی ڕابردووە تاکو ساڵی 2005 وەفاتی کرد. ئەو کە ئەهاتم بۆ دەرس بۆ قورئان خوێندن لای مامۆستا سەی سڵێمانی حافز ئەو کاتە بە ڕەحمەت بێت و دەرەجاتی عالی بێ و خوا لێی ڕازی بێ. کە ئێستا وەفاتی کردووە کە لە خزمەت ئەوا قورئان مەخوێن هەدیە ئەیامێ باوکم و زۆر بە ڕوویەکی گەش و بە محەبەتێکی زیاترەوە. باوەشی بۆ کردمەوە لە مناڵیە ئەوە تەئسیری زۆر تێکردم و کەوتمە بەر خوێندنی قورئان و هەر لە مزگەوتیشا مامەوە تا ئەم تەمەنە و ئێستا الحمدللە پێشنوێژی مزگەوتی گەورەی شاری سلێمانیم، نوێژەکان نوێژە جەهریەکانی مەغریب و عیشا و بەیانی یەکەم و لە حوجرەشا لە خزمەت مامۆستاکانە الحمدللە بەهرەوەرین و چەند ساڵێکە وەکو چۆن لە حوجرەیا ئەوترێت چۆکی شاگردیمان دایە و لە خزمەت مامۆستا مەلا مستەفای شەشۆییە و لە خزمەت مامۆستا مەلا عەبدوڵای تەکیەییە و لە خزمەت مامۆستا مەلا خالیدی نۆدێییە کە ئەوان مودەڕیسی گەورەی مەدرەسەکەی شێخ مارفی نۆدێن و ئەتوانم بڵێم حوجرە تەئسیرێکی تەواوی لەسەر ناخی ئینسان هەیە و لەسەر ئەخلاقی ئینسان هەیە، لەسەر ناخی ئینسان ئەو بابەتە ڕۆحیانەیە کە لە حوجرەیا ئینسان فێری ئەبێ وەکو خۆشەویستی خوا، پێغەمبەر صلی اللە علیە وسلم و پیاوچاکان و ئەو زانە زانا بەرزانەی کە ئەم کتێبانەیان بۆ ئەم ئوممەتی ئیسلامە نووسیوەتەوە و ئیستیفادەی لێ ئەکەن و زانستی لێوە وەرەگرن و ئەو ئیخلاسیەتەی کە ئەوان هەیان بووە بۆ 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 ئەم دینە جوانە و ئەو خۆشەویستیە زۆرەی کە هەیان بووە بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم و بۆ خوای تەعالا و بۆ دڵسۆزیان بۆ ئومەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەم بابەتە ڕۆحیانەی ئینسان فێر ئەبێت لێوەی و لە ڕووی ئاداب و لە ڕووی ئەخلاقیشەوە ئەخلاقی ئەو مامۆستایە وەرەگرێ کە لەبەر دەستیا فەقێ پەروەردە ئەبێ لە حوجرەیا ئینسان فێرەبێ بۆ نموونە گەر فەقێیەک ئەگەر سوختەیەک با بڵێین لە حوجرەیا لە شوێنێکا دائەنیشێ مامۆستاکەی لەو سەری حوجرەکەوە بڕوا لەو سەری مزگەوتەکەوە لەو سەری مەدرەسەکەوە بڕوا دووریش بێ لەوە ئەم لێرەوە لەبەری هەڵەستێ ئەمە فێری ئەدەب ڕێز لە گەورە و لە عالمتر لە خۆی ئەبێ ئینسان و چەندەها ئەخلاقی بەرزی تر کە لە ناو حوجرەکانی کوردەواریە ڕەنگی یاوەتەوە لەسەر تاک بە تاکی ئەو کەسانی کە تیایا پەروەردە بوون لە گەورەیشا ڕەنگیان ناوەتەوە وەکو مامۆستا گەورەکانی ئێمە ئێستا لێیانەوە فێرەبن جیلی تازە. ئەتوانم بڵێم کۆتایی کۆتا زانا کە زۆر دیار بوو لە سەر ئاستی جیهانی ئیسلامیە مامۆستا مەلا عەبدولکەریم مودەڕیس کە لە حوجرەکانی کوردستانەوە پەروەردە بووە لە بیارە خانەقای بیارەوە پەروەردە بووە و 29 ساڵ لەوێش تەدریسی کردووە و نازناوی مودەڕیسی وەرگرتووە بینیمان کە موفتی کرا بە موفتی عێراق لە کە چووە شاری بەغدا و عولەماکانی میسر و سعودیە پرسیاریان لێ کرد و ئەو وەڵامی ئەیانەوە ئیحتیاجی عیلمەکەی ئەو بوون پێویستیان بە عیلمەکەی زانستەکەی مامۆستا عەبدولکەریم مودەڕیس بوو کەواتە حوجرە ئینسان ئەگەیەنێتە لوتکەی گەورەیی هەم لە دنیا هەم لە قیامەت. فەقێ کە لەم لە حوجرە داخڵ ئەکرێ کە ئەخرێتە بەر خوێندنی زانستە ئیسلامیەکان هەموو ژیانی ئەگۆڕێت بە پێی ئەو تەمەنەی کە هەیەتی ئەخوێنێت. سەرەتا کتێبە وردەکان ئەخوێنێ وەکو ئەحمەدی و ئەوانە کە فێری زمانی پاراوە بێ بە زمانی عەرەبی لەبەرەوەی زانستە ئیسلامیەکان هەمووی بە عەرەبی نووسراوەتەوە ئەوترێتەوە لە حوجرە بە زبانی قورئان حاجی کاک ئەحمەدی شێخ کە لە سەرەتای مناڵیەوە لە حوجرە دەستی کردووە بە خوێندن حەزرەتی شێخ مەعروفی نۆدێی باوکی قاموسێکی بۆ نووسیوە کە پێی ئەوترێ ئەحمەدی هەر بە ناوی کە حاجی کاک ئەحمەدی شەوە نووسیویەتی بۆ ئەو فەقیانەی لە تەمەنی ئەوا بوون لەو کاتەیە بە شعر بە هۆنراوە بۆی نووسیوە بۆ ئەوی ئاشنا بێ بە زمانی عەرەبی و زمانی پاراو بێ بۆ نموونە چەند بەیتەکان شعرە لەبەری ئەو کەسی کە لەبەر یەکە ئەو فەقێی کە لەبەر یەکە ئیتر زوربەی ئەو کەلیماتانی کە لە بیدایەتەوە پێویستیە بێ تا قۆناغێکی باشی خوێندن فێری ئەو کەلیماتە عەرەبیانە ئەبێ وەکو با نموونەیەکی لێ باس کەین بیدایەت ئەم بەیتە لەبەر ئەکات فەقێ ڕەئس سەرە ڕەئس بە عەرەبی بە کوردەکەی سەرە ڕەئس سەرە عەین چاوە بەدەن قاڵب ئیسم ناوە ئەنیف لووتە حاجیب برۆ فەقید ڕانە ڕوکبە ئەژنۆ جەبین و جەبهە تەوێڵە جەبین و جەبهە ناوچەوانە مەکر و کەید و حیلە فێڵە. لە ڕووی جلوبەرگ و پۆشاکیەوە جامانەیەک ئەکاتە سەری جامانەیەکی کوردەواری کە معەمەمە بێت سەری ڕووت نابێت ئەوە لە شەریعەتی پیرۆزی ئیسلامە کە زۆر مەدح کراوە و سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم و قەت تەرکی نەکردووە و پێغەمبەری ئێمە صلی اللە علیه وسلم بە سەری ڕووت نەبینراوە ئەم جامانە کوردەواریە ئەکرێتە سەری فێری جلوبەرگی پۆشاکی کوردیە بێ ڕەسەنی ئەو جلە ڕەسەنەی کوردەواریە لەبەر ئەکات و ئەو جامانە جوانە ڕەسەنەی کوردەواری کە سوننەتی پێغەمبەریشە صلی اللە علیه وسلم ئەیکاتە سەری. لە ڕووی جلوبەرگ و پۆشاکیەوە فێری پاک و تەمیزی و فێری کلتوری جوانی کوردەواری و پۆشاکی کوردەواری ئەبێ و لە ڕووی زانستەکانیشەوە وەکو وتمان تامەزرۆی خوێندن ئەبێت و ئەیەوێ کتێب بە کتێب بڕواتە سەرەوە و لە ڕووی ئەخلاق و ئەدەبەوە وەکو پێشتر باسمان کرد زۆر تەئسیری هەیە لەسەر ئەو ئەخلاقی ئەو فەقێیە و هەتاکو بەرز بێتەوە ئەدەبی زیاتر ئەبێ و زیاتر ئەخلاقە جوانەکانی ئایینی پیرۆزی ئیسلام و کوردەواری وەرەگرێ لەناو حوجرەکانی کوردستانا. سەرەتاکەی ئەوە بوو کە جەنابی مامۆستا. من دوکاندار بووم بە بەردەم دوکانەکەما ئەڕۆیشتەوە بەرەوە ماڵەوە کە ئەهاتم بۆ ئێرە نوێژی جەماعەتمان ئەکرد زۆر ئارامی بە ڕوح و دەروونم ئەهاو. ڕۆژێکیان مامۆستام ڕاکرد زۆر شەرمیشم کرد لێی وتم مامۆستا حەزەکەم شتێک هەیە لە دڵما بۆی دەری کەم لە دڵم بۆ من لە پشتی تۆوە کە نوێژەکەم لە نوێژەکەی ئەمە دەرەوە زۆر ئارام ئەبمەوە زۆر مورتاحم کە لە پشتی تۆوە نوێژەکەم. وەڵا دانیشت منیش لە خزمەتیا بووم وتی وەرە با یەک شتێکت پێ بڵێم وتم دەی فەرموو وتی وەڵاهی هەچ کاتێک نوێژم کردبێ سوجدەم بردبێ سەرم لە سوجدە بەرزەوە نەکردووە ئیلا دوعای خێرم بۆ ئەو کەسانە کردووە کە لە دوای منەوە نوێژەکەن وتومە خوایە گیان ئەم نوێژەمان لێ قەبوڵ کەی یەعنی تاعەت و عیبادەتەکەمان بە عیبادەت لێ وەرگری ئەم فەرمایشتەی فەرموو مامۆستا ئیتر وتم مامۆستا ئینجا خۆی فەرمووی وتی دەرز و دەوریشمان هەیە لە مزگەوت ئەگەر تۆ حەزکەی ئەتوانی منیش زۆر زۆر پێم خۆش بوو زۆر یەعنی چووە دڵمەوە مامۆستا. وەڵا ئیتر کاتەکانی بۆ دیاری کرد وتی شەممان و یەکشەممان و دووشەممان دەرزمان هەیە لەوێ ئەتوانی بێی گۆگر بی وەڵا ئیتر منیش هاتمە دەرزەکانیەوە سبحان اللە ئیتر کات بە کات ئەوە چەند ساڵە من لە خزمەتیام سپاس بۆ خوا مامۆستا بەحرێکە عیلمێکە درەوشاوەیە لە کوردستانە چۆن مزگەوتی گەورە درەوشاوەیە لە هەموو کوردستانە بە تایبەتی شاری سلێمانی جەنابی مامۆستاش ئاوا عیلمێکی پێیە بەحرێکە لە بواری هەموو زانستەکانە. ئەم ڕێگایەی کە ئێمەش هەڵمانبژاردووە، من یەکێکم لەو کەسانەی کە لە خزمەت مامۆستایا ئەخوێنم، لە خزمەتیا دانیشتوومە، هەتا نەچیتە سەر ئەو ڕێگایە نازانی تۆ ئەگەیتە کوێ. بەڵێ هەدەفەکەت دیاری کردووە، ئامانجەکەو دیاری کردووە، بەس کە ئەچیتە سەر ڕێچکەکە، ئەو کاتە هەموو دەرگاکانت بۆ ئەکرێتەوە، ئەزانی تۆ بەرەو کوێوە ئەڕۆی. من ناوم سێ عەلیە دوو ساڵە لێرەم لە شاری سلێمانی دەخوێنم و ماوەیەکە هاتووم بۆ مزگەوتی گەورە لای مامۆستا خالی نۆدەیی دەخوێنم و لە مادەکانی کۆتایی فەقێتیم. وەڵا حەز دەکەم وەکو هین خزمەت بکەم خزمەتی کۆمەڵگای خۆم بکەم و لە شوێنێ تەدریس بکەم و دەرس بڵێمەوە بە فەقێ خوای گەورە یار بێتن و پێش فەقێیەتیشم بەو جۆرە نەبووم موسڵمان بوومە نوێژم هەبووە ڕۆژوم هەبووە الحمدللە بەس وەکو ئێستا کە تێیدامە نەخێر بەو شێوە شکڵە نەبووە باشتر تێدەگەم و فەهمی جوانترم هەیە و لە مەفهومی عیبادەتیش دەگەم الحمدللە ڕێگەیەکی زۆر پیرۆز و موبارەکە. ئامانجم ئەوەیە خزمەتکردنی کۆمەڵگایە و خزمەتکردنی کەسانێکە کە ئەوانیش بێنە ناو ئەو شەریعەتە جوانەی ئیسلام و پەیامیشم بۆ گەنجان ئەوەیە خۆیان فێر بکەن فێری شەریعەتی ئیسلام بکەن فێری پیرۆزی دین بکەن و فێری ڕەوشت جوانی و ئەخلاق جوانی بکەن. بەو پێیەی قۆناغەکانی خوێندنی زانستی شەرعی لە چەند قۆناغێکی جیاواز پێک دێت، هەر بۆیە خوێندکارانی ئەم زانستەش پێک دێن لە تەمەنە جیاوازەکان کە لە منداڵ و گەنجانەوە دەست پێ دەکەن تا کەسانی بەتەمەن و مامۆستایانی ئایینیش. مزگەوتی گەورەش بووەتە لانکەی فێرخوازانی ئەو زانستە و لە هەمان کاتدا سیمایەکی تایبەت و سەرنجڕاکێشی بە شارەکە بەخشیوە کە ماوەی سەدان ساڵە بەردەوامە.